دوورە و دووریەت کە ڕاستەتە بەڵام لار شوێنێکبی من جۆم لە ترپەی دڵتە خۆشەویستی تامرنا توانێ بەسەر کەوسەتە ناپرسی لە دڵی شەیدام لە دووری تۆ لەدەتە کۆوەک من قەدرت دەگرین ئەوەی ئێستا لەلاتە لەو کاتەی بەزێت هێشتوم مردن بۆ من خەڵاتە بۆ هاتنەوەت لێدەدا دڵ چاوەڕێی هەنگەوتە شێتی دوو چاوی کاڵ و بزەی سەر لێوە